سر پێشێر کاریەکان لە پرۆسەی بانگەشەی هەڵبژاردن بەڕێز ڕەوشت محەممەد بەرپرسی ڕاگەیاند و پەیوەندیەکانی لقی سلێمانی کۆمیسیۆن لە سلێمانی و لەگەڵمانەی کاک ڕەوشت لە سلێمانی بانگەشە چۆن بەڕێوە چێ تا ئێستا چەند پێشێلکاریتان تۆمار کردووە؟ سپاس بۆ ئێوە، سپاس بۆ بینەرانی ڕووداو. بە سەرەتا ئەو خاڵەت بۆ ڕاستکەمەوە، من وەکو لیژنەی چاودێری مەیدانی بانگەشەی هەڵبژاردن قسەتان وەکەم قوربان نەک وەک بەرپرسی ڕاگەیاندن خۆشحاڵم. لە سنووری پارێزگای سلێمانی ئێمە لە ڕێگەی زیاتر لە 80 کەسەوە کە لە بنکە لاوەکیەکانی سنووری پارێزگای سلێمانی کار دەکەن چاودێری پرۆسەی هەڵبژاردن دەکەین. لیژنەیەکیش لە هۆبەی پەیوەندی و ڕاگەیاندن ڕۆژانە سەردانی شوێنەکان دەکات، ئەو شوێنانەی کە پێشێلکاریەکانمان بۆ دەگەڕێتەوە تەحقیقی ئەکەین، دواداچوونی بۆ ئەکەین. ئەتوانم بە شێوەیەکی گشتی پێت بڵێم، چونکە جەناب پرسیارێکی گشتیت کرد. لەم هەڵبژاردنەدا ئەگەر هەر کەسێک بچێتە سەر جادە و شەقامەکان، کۆڵانەکان، بەشارەکان، چاوێک بگێڕێ، ئەبینێ هەم لە ڕووی شێوازی بانگەشەوە و هەم لە ڕووی پێشێلکاری بانگەشەوە خطوەیەک، هەنگاوێک بەرەو پێشچوون بە خۆشحاڵیەوە هەیە. ئێمەش بەوە خۆشحاڵین. ناڵێن پێشێلکاری نیە لە هەموو شارەکانە، لە هەموو قەزاکانە هەیە بە ڕێژەی ئەوەی کە لە سلێمانی هەیە. تاوەکو ئێستا چەند پێشێلکاری تۆمار کراون؟ باشترە. پێشێلکاری زۆرە. ئێمە ڕۆژانە پێشێلکاری تۆمارەکەین. ڕەنگە من بە ژمارە لام نەبێ، بەڵام ئەتوانم جۆرەکانی پێشێلکاریت پێ بڵێم، چونکە ئێمە تا ئێستا نسیکەی 7 راپۆرتمان ئامادە کردووە لەسەر پێشێلکاری لیست و قوارە جیاوازەکان. یعنی ناتوانم پێت بڵێم چەند پێشێلکاری، بەڵام ئەتوانم پێت بڵێم چەند جۆر پێشێلکاریە. باشە، چ لایەنێک لە سلێمانی زۆرترین پێشێلکاری تۆمار کردووە؟ خۆت ئەگەر زانیاریش دەبێ، ئەو بڕەپارەی کە لە ئەنجامی سزای لایەنەکان کۆکراوەتەوە چەندە لە سلێمانی؟ ئێمە وەکو لیژنەی چاودێری مەیدانی بانگەشەی هەڵبژاردن سەرپێچەکان تۆمار ئەکەین. ئەوەی کە غەرامە ئەکات لە ئۆفیسی نیشتیمانی ئەکرێت و جۆری غەرامە و قەبارەی حەجمی غەرامەکە و چەند جار لیستی غەرامە دەرەچێت، ئەوە پەیوەندی بە ئێمەوە نیە. بەڵام لە سلێمانی بە جۆر کەوتووە. مەسەلەن قوارەی وایە زیاتر لە یەکێک لە بڕگەکان ئاسەرپێچی زیاترەکە بۆن لیستی وایە زیاتر شریت هەڵەواسێکە لە سنووری پارێزگای سلێمانی، لیژنەی ئەمنی پارێزگای سلێمانی و پارێزگاری سلێمانی و کۆمیسیۆن ئەم شێوازە بانگەشەیان قەدەغە کردووە. وە هەشە زیاتر لەزگە بەکارێنێت سیکۆتین و هەیە بە شێوازی، یعنی هەر قوارە و بە شێوازێک پێشێلکاری کردووە. یعنی ناتوانی بڵێن بە شێوەیەکی گشتی فلان. ئێستا قوارە هەیە، پێشێلکاری هەیە، بەڵام شتر لە راپۆرتەکە بڵاوکرابوویەوە کە جوڵانەوەی نەوەی نوێ زۆرترین پێشێلکاری کردووە لە سنووری پارێزگای سلێمانیە تا ئێستا. بەڵێ، جوڵانەوەی نەوەی نوێ لە ڕووی هەواسینی شریتەوە ڕاستە ئەم زانیاریە. هەرچەند راپۆرتیش کرا گوایە، مەسەلەن ئەو قواری ناوبراو کە باست کرد، گوایە شارەوانی سلێمانی و وەزارەتی کارەبا زیاتر زیاتر ڕاگەیاند بانگەشەکانی ئێمە لادەبەن لێدەکەنەوە. ئەوە پەیوەندی بەوە هەیە کە ئێمە بە نوێنەری هەموو حزبەکان، نوێنەری دەستگای بانگەشەی هەموو حزبەکان، دەستگای هەڵبژاردنی هەموو حزبەکان قسەیان لەگەڵ کراوە. پەیمانی ئەوەیان داوە، واژۆی ئەوەیان کردووە کە پابەند بن بەم ڕێنمایانەوە. یەکێک لەو ڕێنمایان ئەوەیە کە هەڵنەواسینی شریت لە نێوان ستوونی کارەباکان و جزرە وەسەتیەکان و شوێنەکان بێجگە لە بارگاکانی خۆیان کە ڕێگە پێدراوە. بەڵام قواری ناوبرا و لیستی ناوبرا و زۆرترین شریتی لە پارێزگای سلێمانی هەڵواسیوە بۆیە ئەوەی کە بانگەشەی ئەوان لێکراوەتەوە، یعنی لە ڕووەنایاساییەکانەوە بووە، یعنی ئەوەی کە پێشێلکاری بووە لابراوە. ئەوەی کە وەکو لیستەکانی تر بووە نەخێر، ئێمە وەکو یەک چاو سێری هەموو قوارە و لیستەکان دەکەین. هەندێک بەربژێر لە سنووری پارێزگای سلێمانیە کۆمیسیۆن بۆ تۆمەتبارەکەن کە چاوپۆشیەکە لە پێشێلکاری هەندێک لایەن دژی هەندێک لایانی دیکە یاخود لەمە دەبورێ لەوە نابووی. شتیوا هەیە کۆمیسیۆن ئەوەی کردووە؟ ئەزانی چۆنە ئەمە نەخێر. ئێمە ینی شتیوا لە بکارنامە و بەرنامەی ئێمانیە. ئێمە لیژنەیەکین، لیژنەیەکی چوار کەسی لە هۆبێ ڕاگەیاندن، ژمارەیەکی زۆر فەرمانبەری گرێبەستی کۆمیسیۆنمان لەگەڵە، هاوکاریمانەکەن، یعنی هەموو حزبەکانمان لایە. کێ ئێوێت ئێمە
اقدر يكين اولوي كبشلكاري هم حسب كان هي وتشاو بكشيش لكس نكداوا بلا ام رنغا او كسا امي وتوا بي وابه ام ديارديا بشلكاري لا ام بشلكاري ني مارني لا سر دراندني هم حسب كان وا بربجيرو هيك قواريك ليش بلا لا انا كان كاستانس زاداوا و تشان سكالا تومار كراون تايس بلا كسمان كتوم اما تومار مان كردوا اما سزاي نادين بلا اما هر قواريك ام تنانت شان كانديديك رويان لاما كردو سكالان كردو اويش مان تومار كردو برزيش مان كردو يعني سكا كانديد خو اتوانه اگر پيشل كاري زوري برام بركرا بيت لاي اما اما سكالا كي لي ور گرينو تومار كينو برزي كينو وا اگر اويش نيكات اما لرگاي لي جن كان معنوا هر تومار كينو برزي كينو باسه تا اساس سكالا لسر هيچ ميديا اك لا سر پيشل كاري لسليماني تومار كراو خوتان پيشل كاري هيچ كانال اكتان تومار كردو بله بله درباره پیشلکاری کانالکانی راگاندن لسلیمانی لجنه چاودیری کردی کانالکانی راگاندن هیا یعنی بر دوام روزانه 24 کاتژمێر ریکوردی او کانالانه اکرید بلام راستی ئێمە لسلیمانی لجنه کمان معنی نیە بە متابع کردنی کانالکانی راگاندن ولا هولێر ئەمە هیا لأفسین اجتماعی ئەمە هیا و هەمووشی کانالکانیش ئەتوانن حزبەکان ئەتوانن زيادة الاعتماد كان سر أوي بون من قواريك سكالات تومار كان لسر ميديايك لسر دزجاكي الراجي عندن إما إجراءاتي برامبر أكين بلام إما لسليماني ليجنا كمان تشاوديري ميديا كان ناكات نخير رئيس روش محمد بربرسي الراجي عندن وبيون دي كان لقي سليماني كوميسيوني هالبجار نورا برسيري مي كردستان سباس كلا سليماني